او لایت کە گوژان دەوە پێم کردووە بزانم ئەگە زولەی دەکەن باب ژێن وەسەری بزانم بەزێ خۆیان زولەی دەکەن کە لایتەکەم پێ کردەوە ئەوانم دیتەرات دوو دوم دیدە من ئەو دوو زەلامان بیتەراتن ئەمش بەسە خانی کەتم لایتەکەم بەستا لە سیمی وتم زانیم تەقەم لێ دەکەن بەسە خانی کەتم تەلەفۆن چەتۆ وتی پێشمەرگە دەرێن ئەو کاگ نازەمەڵا ناوەکەم لە بیرچووە ئەو مەسوولەکەی وێنەر پێشمەرگە کە گوتی دەرێ ئەمرما پێێ تەقینەکەن تەقینەکەن تەقی بکەین نەکەین تەقی بکەین نەکەین لەمەیاندا لەمارێ باب میاندا لە ملیاندا ئەوە کە لەمەیاندا ئەمە کتمانە تەقا ئەو سێ شەهیدە پێم گوتن کوریا خۆماتکەن دایانگەوە تە داعش زوونیان دەدا بەخۆمەوە نێزیک من لێک دی 200 مترمان نابێنا تەقی لێکەکان کوریا هەوە پێشمەرگە ورن لێیاندا بە قازیفا بزە بسەعانەوە یەک سااعتی بەرگری ما کرد ئەتا قەوتمان گەیشتی پێشمەرگەکانش سێ شەهید بوون هەش پێشمەرگی غەریب بوون ئەو پێشمەرگانە ئیستاوانیانە بەهەش پێشمەرگەی ئەو قەرەچووکە ناپارێزری سەتیا ئەو سەتیایە هیچ شمولیە گوندانە ناکە ئەو سەرتیایە بۆشایی هەیە داوا لە سەرکردایەتی دەکەم داوا لە وەزارەتی پێشمەرگە دەکەم لە عموو مەسوولەکان بەرپرسەکان دەکەم ئەوانەی جیان لێمان دەبی لەو ئیزاعی بابێن ئەو شۆکە ئەمن مەرجیان لەگە دەکەم دەستمەجیەکەی داشان سێزار دەسمو دێمەوە بزانم ڕەبیە لە پێشە من هەیە کەمیل لە پێشە من هەیە ئەو ڕەبیانە بە دوو کیلۆمەتر بە سێ کیلۆمەتر بە سا کیلۆمەتر لێک دوورن هیچیان پێ ناکرێ پێشمەرگە هەش پێشمەرگەی غەریب یان نادی لەسە مزگەفتی گوندی خدر زیجەی خەرچی گوندی خدر زیجەی ئەما هەش پێشمەرگەی غەریب وەڵا و بیللاوە تلیار علیام کۆرەوە فیشەشیان تەواو پێ نییە ئەو هەش پێشمەرگە داوا دەکەین لەسەرکردایەتی داوا دەکەین بەهانامانوە بێن ئەو گوندانە چۆل دەکە خەرجی کەندێ ناوە چۆل دەکە ئەگەر کەندێ ناوە چۆل بکە مەترسی دەکەی تە سەهار و لێرێش وەزارەتی پێشمەرگە لە شێندەری سەرکردایەتی کوردستان لە شێندەری داواتان لێ دەکەم بەهانای و خەرکەی ورن ئەو خەرکە چۆل دەکە ئەو خەرکە عموو فەلاعە ئەو خەرکە عموو مەردارە ئەو خەرکە عموو کاسبە پێی ناکرێ شەوێ عەرەسیاتی بگری هەتا سبەینێ شەڕی داعشی پێ ناکرێ ئەمن بە تفەنگە شەڕی داعشم پێ ناکرێ سەعاتەکەم بەرگری کرد ئەگەر ئەوان هەر ناهتا بوونە جێش هەتا گەیشتی بەخوای سەعاتەشکە بەرگریم نەدەکرد ئەمیش دەژیرا دەژیران فیشەکەم پێ نەدەما بەرگری با فەلاعش غەریب ناکرێتن لە ئاقارە لە گوندانکەتیە شەهیدەکان هەرسێک برای منن بەناوی بارزان ئیسماعیل تەمەنی دە سار بوو تەلەبە بوو ئازاد ئیسماعیل 2023 نازانم لەو دەمەی دەکات چەند سار موالی 2023 نازم ئیسماعیلیش تەمەنی 20 سار بوو هەرسێک برای من بوون ئەوە ئاخر شەهیدیشمان نییە ئەوە شەهیدیشمان نییە ئەما لە 63 ئەوە تە شەهیدەکان عوڵاوەی سێ شەهیدی تشماندایە لەو گوندەی خینمان ڕیشتیە ئەوە دووبارە بۆ بەسەرماندا و لێمان قەوماو و